تۆم ناسێنین بە سوپاسەوە بەڕێوەبردی ڕۆشنبیری گشتی. گوڵکۆی ناتیقی شاعیرە لە هەڵەبجە، ئەو شاعیرەی بە نەوەی دووەمی شاعیرانی کلاسیکی کورد دادەنرێت، ناوێکی گەورەی ئەدەبیاتی کوردە، بەڵام کەمتر یادکراوەتەوە. وەزیری ڕۆشنبیری هەرێم دەڵێت، دەمانەوێت جارێکی دیکە بە بەرهەمەکانیدا بچینەوە و بیانخەینەوە بەر دیدی خوێنەران. ناتیق یەکێک لەو شاعیرانەیە کە لە شاعیرەکانی هەڵەبجە، هەڵەبجە بە شاعیر، لانکەی شاعیران ناسراوە و هونەرمەندانی پایەبەرزی تیان، ناتیقیش یەکێک لەو شاعیر و یەکێک لەو کەسانەیە کە بەشداری سەردەمی ڕۆشنبیری خۆی کردووە و کار و چالاکی هەبووە و خزمەتی هونەر و ئەدەبی کوردی کردووە. مەلا کەریم، کە ناسراوە بە ناتیقی شاعیر، هەرچەندە شاعیرێکی کلاسیک بووە، بەڵام لە ڕووی ناوەڕۆکەوە بە زمانێکی سەردەم نووسیویەتی. لە ساڵی 1963 لەسەر دەستی زەعیم سدیق، دووکانەکەی لە هەڵەبجە سووتێنراوە و دیوانەکەشی سووتاوە. ناتیق شێوازێکی تایبەتی هەبووە لە شیعرا، هەرچەنە کلاسیکە بە فۆرم و ڕووخسارێکی جوانەوە، بەڵام ناوەڕۆکێکی نوێی هەبووە لە شیعرەکانیا. لە تەمەنی 12 ساڵییەوە شیعری نووسیوە، بە زمانەکانی عەرەبی و کوردی و فارسی بڵاوی کردوونەتەوە، لەسەر دەستی ژمارەیەک نووسەری کورد بەشێک لە تێکستە شیعرییەکانی کۆکراونەتەوە. دیوانی شیعری لەلایەن مامۆستا حەکیمی مەلا ساڵح کە کنە و پشکنینێکی زۆری لە ئێران کردووە و لای شێخەکان ئەو شیعرانەی دەستنووسانەی دۆزیوەتەوە زیاد لە 108 لاپەڕەیە، 48 پارچە شیعری لە سووتان ڕزگاری بووە و بە چاپ گەیاندووە. لە تەکیە کۆڕی زگی خۆ گەرمە وەک ساڵان و بە دەنگی تەپڵەوە. چامەکەی کەمالی بۆ ناتیق لە ناو ئەدەبیاتی کوردیدا شێوازی نووسین و فۆرمەکەی تێکستێکی دیاری ئەدەبییە کە ناتیق باس لە دۆخی هەڵەبجە بۆ کەمالی شاعیر دەکات. ناتقیش زۆر بە جوان وەڵامی کەمالیاتۆ چۆن سالم زۆر بە جوان وەڵامی لانیاتۆ زۆر بە جوان با وەسفی هەڵەبجەی بۆ کا کەسایەتەکانی چی لێ هاتوون کۆڵانە جولەکان چی لێ هاتوون کچانی کانی شێخ چیان لێ هاتووە شێوەکە کچ جوانێکی جولەکە بووە کە زۆربەی گەنجی هەڵەبجەیی وەختی خۆی حەزی لێکردووە چی لێهاتووە نەماوە ئەمانە کۆمەڵێ شتن مەسەلەن باسی شاخ شنوورێ کاڕاوکەرەکان چیان لێهاتووە. با سیری داوی دوژمن نەبێ غەزالی وەتەن. کەریم ڕەئوف ئاغا ناوی سیانی ناتیقە کە لە ساڵی 1897 لەدایک بووە، هاوڕێی ئەحمەد موختار بەگی جاف و کەمالی و حیلمی و شێخ سەلامی عازەبان و دەیان شاعیری دیکە بووە، یەکێک لە شاعیرە کلاسیکە دیارەکانی هەڵەبجەشە، لە ساڵی 1967 کۆچی دوایی کردووە و لە گۆڕستانی گوڵان لە هەڵەبجە بە خاک سپێرراوە. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەڵەبجە.